سلاو فێر خوازانی خۆشەویست لە زنجیرە ئێکوانەدا باس لە ریلیشنشیپ ئەەکەین. وەک پێشتە باسمان کرد یەکێک لە تایبەتمەندیەکانی داتابیس یاخود بەرنامەی ئەکسس بوونی ریلیشنشیپە، واتە بوونی پەیوەندی لە نێوان داتاکانە. لە پێشترا باسمان کرد لە بەرنامەی هۆرد و پاوەرپۆینتە یاخود تێکستە دۆکمنت، ئەمانە ئەتوانین کۆمەڵێکی زۆر زانیاری بنووسین و داتا کۆ بکەینەوە، بەڵام هیچ پەیوەندیەک لە نێوان داتاکانمانە نابێت و زۆر جار دووبارەبوونەوەی زۆر ڕوو ئەیا لە نێوان زانیاریەکاندا، کە ئەمەش بۆشاییەکی زۆر داگیر ئەکات و ئەبێتە هۆی خاوبوونەوەی کۆمپیوتەرەکەمان لە کاتی جێبەجێکردنی بەرنامەکان. بۆیە یەکێک لە تایبەتمەندیەکانی ئەکسس یاخود داتابیس بوونی ریلیشنشیپە، کە ریلیشنشیپ پێناسەیەکی بکەین ئەلەین بریتیە لە دروستکردنی پەیوەندی لە نێوان دوو خشتە یان زیاتردا. ئایا ئەم دروستکردنی پەیوەندیە چ سوودێکی هەیە کە ئێمە پەیوەندی دروست ئەەکەین لە نێو ئەم بەرنامەوە و ئێمە بە گرنگ باسیەکەین؟ یەکێک لە گرنگەکانی ریلیشنشیپ ئەڵین کەمکردنەوەی زانیاری دووبارە، واتە ئێمە لەبری ئەوەی چەندین جار هەمان زانیاری دووبارە بکەینەوە، یەک جار ئەو زانیاریە ئەنووسین و لە ڕێگەی دروستکردنی پەیوەندی لە نێوان ئەو زانیاریانە و ئەو زانیاریانی تر کە بەکاری ئەهێنن پەیوەندیەک دروست ئەەکەین و ڕێگە لە دووبارە بوونەوە ئەگرێت، و گرنگیەکی تری کەمکردنەوەی بۆشایی داگیرکراوە. ئێمە ئەگەر یەک جار وشەیەک بنووسین یان ڕستێک بنووسین، ئەوە ئەوە بەشی خۆی بۆشایی داگیرەکە لە ناو بەرنامەکە، و ئەگەر هەمان وشە چەند جارێک تر بینووسینەوە، ئەوە بە هەمان قەبارە و ئەو نەجاری تر بۆشایی داگیر ئەکات و ئەبێتە هۆی زیادبوونی سپەیسی داگیرکراو بۆ بنکە زانیارەکەمانە قورسیەکە. بەڵام ئەگەر هاتوو ئێمە بە ریلیشنشیپ بکردمان، ئەوە ئەو کاتە یەک جار ئەینووسین و بۆشایی کەم داگیرەکە، بۆت بەشێکی تر یا گرنگیەکی تری ئاسانگەشتنە بە زانیاریەکان، واتە ئەتوانین بە زووترین کات زانیاریەکان بدۆزین. چۆن ریلیشنشیپ دروست ئەکرێت؟ واتە مەرجی ریلیشنشیپ چیە لە نێوان دوو تێبڵدا، یان بە شێوەیەکی سادە بڵێن چۆن لە نێوان دوو خشتەیە پەیوەندی دروست ئەکرێت. بۆ دروستکردنی پەیوەندی لە نێوان دوو خشتەیە، ئێمە لە هەر خشتێک بۆ نمونە خشتێکمان هەیە باس لە تایبەتمەندیەکانیان زانیارەکانی کەسێکەکە، کەسێک بۆ نمونە ئایدی هەیە، ناوی هەیە، ئیچ تەمەنی هەیە، یان سیتی ژمارە مۆبایل، بە هەمان شێوە کۆمەڵێک زانیاری تایبەتمەندی بەو کەسە. بەڵام ئێمە کاتێک ئەمانەوەی ریلیشنشیپ دروستکەین لە نێوان ئەم خشتەیە لەگەڵ خشتەیەکی ترە، ئەوە ئێمە ئەبێ یەکێک لە فێڵدەکانی ئەم خشتەیە وەرگرین لەگەڵ کۆپیەکی ئەم فێڵدە کە پێویستە لە خشتەی بەرامبەرا بینووسینەوە و پەیوەندیەکە دروستکەین. بۆ نمونە ئێمە بۆ ئەم خشتەی کەسە ئایدیەکەی وەرە ئەگرین کە ئاسانترین و باشترین یانە لەبەرەوەی تەنها ژمارەیەک و ئاسانترە بۆ نووسینەوە بەکارهێنانەوە، ئایدیەکەی وەرە ئەگرین و پرایمەریکی لەسەردا ئەنین، وە کۆپیەکی ئایدی لە خشتەی بەرامبەرە کە پەیوەندەکەی لە نێوانە دروستەکەین ئەینووسینەوە، ئەبێ بە سەرچاوی لاوێکی و پەیوەندەکە لەنێ ئەم دوو فێڵدەیە دروستەکەین، وە پێویستە هەردوو فێڵدەکە هەمان داتاتایپیان هەبێت. وەت ئێمە لێرە ئایدیمان بەکارهێناوە جا بە ئۆتۆ نەمبەر بێ یا بە نەمبەر، لە خشتەی بەرامبەرە ئەبێ ئایدیەکە بە هەمان شێوە داتاتایپەکەی نەمبەر بێت بۆ ئەوەی خۆمان زانیاریەکان داخڵ. و دوو تێبینی گرنگ هەیە لێرەدا، ئەویش ئەوەی ئەو دوو فێڵدی کە ریلیشنشیپەکان لەسەر دروست ئەکەین بە فێڵدی یەکەم ئەوترێ سۆرس، واتە سەرچاوە کە فێڵدی سەرەکیەکەی، و فێڵدی دووەم ئەوترێ فۆرم، و هەر گۆڕانکاریەک ئەپدەیت یان دیلیت لە فێڵدی سۆرسا بکرێت، ئەوە هەمان گۆڕانکاری لە فێڵدی فۆرینە ڕوو ئەدات. ریلیشنشیپ چەند جۆر ریلیشنشیپ مانی؟ ئێمە پێناسەیەکمان کرد ئێستا بزانین جۆرەکانی ریلیشنشیپ چییە. سێ جۆری سەرەکی لە ریلیشنشیپ هەیە: ریلیشن وان تو وان، وان تو مەنی، مەنی تو مەنی. و باسی لە پێناسەی ریلیشنە باسی
کی من کرد آیا کی چیه کیش سه جور من هیله کی که پرایمری کی و فورین کی و کمپاسای کی ام کیا اخیط سر فیلدکانو و دو جار با کلیلی ناسره وش نادر اگر بچین پیناسی که امانه بکنیم آیا پرایمری کی چیه پرایمری کی سرچاوی سرکیه یا خود کلیلی ناسره و اخیط سر فیلده هر کاتیک پرایمری کی لسر فیلده گدان را او فیلده رگه به دوباره بونوی داتا نایا و رگه نایا خانه بطال و تنال لنو او فیلده یا هفت امش ابته هوی اصان قلبینی سورتو سرچو قلیارکانی سر افیلده فورن کی امش نسخه کی پرایمری کیا اول خشته برامبر اده بنین نکاتی درست کدنی ریلیشنشیپ و باشه که تر لکی کمپوسات کیا که پیشی اوتری کی پیک هاتن که به دو فیلد پیک هاویا زیادر درست کری اگر رون کرنایی که زیادر بین نصر کمپوسات کی چونن با نمونه نوی خوندکار هیا دو اکری دو خوندکار یا سه خوندکار لن گروه پیک هابن الگری همان نوبن و اکری نوی باکشان همان نوبید ولن با هوی نوی باپیرین و لیکتیان جاب کنن او کات ایما امانوی واب کن که هر یکی کلم کسانه تنها یک جنه و خیب نسری تو وقت دوباره بونه و نبی با نوی خانکاره کن او کات ایما به هر سیکن به نوی یکم و دو موسیم هر سیکن سلیکت کنو پرایمری که که خیلی سر و پی اوتری کمپوسایت کی که دواتر لخشتی منیتومانیا لرگلیشنشیپی منیتومانیا پاس اکن چون پیوندی یک دریز بکنی ایسا با نمونه دو خشته منور گرتوه خشته یک با دیپارتمنت و تبر خشته یکیش با ستودنت با خوندگر اگر سرنج بین هرد بشک با نمونه بشی کمپیتر اتوانیت چندین خوندگر ور بگرید و تا زیاد به یک خوندگر اتوانن بشی کمپیتر بخوند لیه بخوند او که تا ایما پیوندی یک منهی که وان تو منیه و تا با هر یک باش که با نمونه با هر باشی کمپیتر یک اکریش پنجا شست خوندکار همین و تا لای دیپارتمنت دکم وانا و لای خوندکار ستودنت دکه ابه منی ده بلا هم اگر سی زنی رکن که این با باشی دیپارتمنت دکه آیدی منهی لگل دیپارتمنت و باشی ستون دارم که ID, Name, Age, Aggregate, City و Gender اوشت بلا اوه جگه گرینگ کلیره بی زنین اگر سی ام دو خشته بکن ابینین هر دو کی زنین رکن با تاوی داخل کرا و ایم پیویست و کپیشت باس من کرد بطمان ابین نسخه یکی پرایمری کی لخشته برانبرا هبید با درست کردنی پیونده که بلا اگر ایم سری ارکن هیچ فیلد یک من نیه که حالگیری تابت من بی آی دی دیپارتمنت که واتا پیویسته چی بکن پیویسته خو من فیلد یکی که زیاد کن لیره و اینوسین به نوی آی دی دیپارتمنت آگا در با ام فیلد یکی که زیاد یکی نه به داتا تایپی دیپارتمنتی هبه بلکو ایما ابید داتا تایپی آی دی یکی هبه بلام که اما انوسین آی دی دیپارتمنت من بس من اوه که کوپی ام آی دی بویه اوه داتا تایپا که به نمبر دانیم چی نم سلایدی دواتر پیویست نیونری خشته سرکی که اما نیون اما خشته سرکی هم نیونری که اما لخشته لواکی زیاد کنو بینده که هم لنیوانا درست کن ام ناوه گرنگنی هرچی به آی دی دیپارتمنت تانی منسی آی دی ریلیشن هشته که خوب بده بلام اوی پیویست و گرنگه اوی داتا تایپکی همان داتا تایپی ام بید بلام ام داتا تایپکی اوتو نمبره و تا خوی راست خوی جمارکان داخل اکا بلام ایما پیویست اکا خو من دا جمارکان دانین لبر اوتو اوید داتا تایپکی که به نمبر چون کم اوتو نمبر نگید و او کاتا پیونده که درست اکید بیوادارم سودی ها بیتو لرلیشنشی پکانا زنیری زیادتر خیلی